لە سەیری گوڵزاران عەیشی نۆشی بۆ دەکەین لە بن سێبەری داران بەگوڵ دەڕازێتەوە بنکە هۆ بەو هەواران دەنگ دەداتەوە قاقای ناشمیل و مەزەداران قەلبی عاشق دەلەرزێ باخرینگەی گوڵگواران خەڵکی ڕادەپەڕێنێ لە دێهات و لە شاران بەزمە شایە سەمایە لە دەم چۆم و ڕووباران چون ڕەشوان ژنێ دێنێ با کوێرایی بەکاران شازی گەعدەی بۆ دەکەین تەقێتەوە لە شاران لە فەرمان بەران ناسیم جوسایدی تۆ بەکاران جوسایدی تۆ بەکاران عود الله غلجينا يا أقرد أقرد للعلم لا تعوق يعنينا يا ونازان سيساري أو نعلو قرينا يا عوات مرماس يشي أو لي وشيرينا يا قبر مستر من يموا لا دوري آمينا يا لا تعوي آمينا يا تاني آلا سنجي كاتي كمايا هاربو يمدر خوش دوه شوخ كرت بوايا تقبلن مبارك بي أو بكلو زوايا إلو تاي فيزاواي ياوي مليات يدايا ياوي مليات يدايا هاي تازم ياري قرتوا جوان ترن لدول بران جازار دلوا بوكانيان يان بو كشكو قسران مازيد دل سركيرم حتى كوملا قران ساود وكشاوي بازا بشن الداري حيزران باشي يمني كشتوا خرنگي بازنو كمران جازار ورا سركاني بدكارنا بنزفران ان شاء الله دنواز موا بكوسر وقمران هرب الكون هاي بالكو دعوتين بوكن بس 1000 نفران ديانات لسر كرم حتى حاجي عمران با او بنتن بو بلم وشاعر نوسران با او بندشتن بو بلم وشاعر نوسران او رمضان امسال بشاهدي بينران بشي باقلاوام دا کرد لقل دوست و برادران هاي لما موشيار تسبيب كم بياوي سانكينو قرايان حاجی یوسف و مام ادریس دڕی زەی کۆڵەن دەران مام کاوێز و مام دیدار لەگەڵ هێمنی شێخ سەران هەڵمەد منتکیش ئەشیای بۆم دێنا بە قەمەران لەگەڵ ڕێبەی خانزادا لەگەڵ فەرمانە بران دلێر زراری دەهات لەگەڵ مامە کامەران هەرمە بەس و مامە کارۆش سوێندم بە پێغەمبەران بامنەوەمان دیبوون تا ئەو سی ڕۆژەم تێپەڕان مەمنونی مام مەسعودین بەخۆم و چل لە فەران خوا پاداشتت داتەوە تۆی لە ڕیزی خێرکەران ئەک هەولێر ئاوەدان بێ بە تایبەت فەرمان بەران بە تایبەت فەرمان بەران عيلة الزمان يستار
زورم شێشاوە تاڵی چی بکەم دڵ و دەروونم لەگەڵدا نابێ خاڵی دایمە خوددا ئەمەم وەک سۆفی سەر بەرماڵی گەر نەمازەکەن یاران دەمرم بەبێ هەواڵی شێوەم ژینەی دڵخۆشە هەزار خۆزگەم بە حاڵی بەخوای منداڵی دوێنم بوویمە پیری سەد ساڵی نە منداڵی یارم بوو تا عمری هەژدە ساڵی بەڵام زۆر بێوەفا بوو شووی کرد بە کوڕی خاڵی نازانی باریان کرد چووینە هەرگەی تاڵی چاوەشی برۆ گرژاڵی دڵ بۆ جوانی دەناڵی ڕۆژی جومعی پێم ناکرێ سەرێک بدەم لە ماڵی بچم ماخەری دابنیشم ڕوو بەڕووی چاوی کاڵی بڵێم نازەنی چۆنی نەما ئەمی چاردە ساڵی شەیدای تۆی ئینزیبات بۆ ناپرسی لە حاڵی کاک ڕەشوان زایە بژی تا هەزار ساڵی بۆ کوڕی مەمەسعودی دووربی لە خەموو تاڵی ڕەشوانم خۆشەوێ خوا دەست بگرێ بە باڵی خوا دەست بگرێ بە باڵی هاي لخوێ شیرنی و ناسکی بووی بە دکتۆرە بەڵقیز ئەگەر بێت و دەرەمکەی بمکەی ناقیز بڵێ بڕۆمەم دوێنە داوم نەهێنی هەرگیز دێنە سەردانی جوانین خەڵکی بەرلین و پاریز لەسەر تۆ بریندار بم وێنەی ئیبراهیم تاقلیز واز لەم باڵەت ناهێنم بۆ ماچێک دەڵێم پلیز چونکە ڕەشوان زاوایە بەندەم بۆوانم مخلیز بە قورانی مامە مەسعود خۆش مێداخای مهندیز چاوم کورد و سانیە چووکەم بۆ خاڵە ئیدریز حاجی مزەفەر دەدوێنم جووت لەگەڵ مامە خالیز هەرچووکەی کاک ئاسۆسم سڵاو لە خاڵم مخلیز مەلیکی حسێن کەنداری ئەمری وان دەکەم تەنفیز برایمی حسێن کەنداری مەرگی نەبینم هەرگیز بۆ کاک شێرزاد مۆلیدا ناوم لێ ناوە ڕەیز بۆ کاک هێمنی شێخ سەران بە دوور بێت لە چاوی پیس بە دوور بێت لە چاوی پیس هەڵسوە دەڵی دارگوێزان لەبەرەو سنگەی دەمرم بانە هەر دەڵی مێزان شێربم لە ماڵە مێردان تەواومانی و بێهێزان بابای بابی وێران لۆها بە خێز و بێزان دانیشتووی ناو هەولێرە ماڵیان لەسەر کارێزان هەزار خۆزگەم بەو کەسەی ئەو زوانەی لە ئامێزان دیر بەکەی لەسەر جێڕم خورمەرە و سل هەوێزان شادی کاک ڕەشوانی لە خودایە بی پارێزا بژی زاوە زێڕینە زێگای تەقدیر و ڕێزا ڕەشوانم خۆش دەوەیە دەیناسم سەن بە ڕێزا دەیناسم سەن بە ڕێزا Let's
هەرەوەی گۆرانی بەسە و سرود بۆ یارم نیەتی سود دنیای بۆ کەم بە ئاواز جارێ ناڵێ فێری گود گۆرانی بەسە و سرود بۆ یارم نیەتی سود دنیای بۆ بکەم بە ئاواز جارێ ناڵێ فێری گود یەقاڕە لە من دوورە لای شوێی ببنێرم هودهود بۆ کاکەی زاوا دەڵێم ئەو کوڕەی خاڵم مەسعود سڵاو لە مامە ڕەشوان دێڵم بەندی تاک و جود لە یەکشێکم بیستووە زۆر دەترسی لە خەسوود زۆر دەترسی لە خەسوود واصلكم بوراوي وكزاران معوي سصار الأدواد ويالم بقريب دعماوي شد الشيء أزواني تم بوتي من توراوي وكوم الشيء نيتوم وعطوه صوتاوي وانا كعبو من نبي شد بالتواوي دنيا مرقوم مردنا بوتي اندفو عزاوي ورا زعنا دبم هتاك خاوي خاوي هلا تذكر مودرو اسمه على وسياوي اركز بسينا منها هواي الرجبية هناوي نروى بنازو فيزا بويتا كودري هنداوي لصرف الشريانة ورمز يعرس نزاوي هزار ما شاء الله زوانا بالاي وكل اولاوي عبقرك بوني نروى بوني عدرو بلاوي اي هي بقربان دمم كار مامز زرق زراوي رشواني مام مسعودي مازلك مرد ساوي بشاري مام مسعودي بمبر زينين مناوي بصطاعمة خالصي لشير بزيماوي شاري كاك مظفري وقبع بالمرد بياوي او مخلص ام خوش دوي دستور نصر داوي دستور نصر داوي هەرەوەی لە باخی ئەوین داری گوڵم بۆ تۆ چنیوە بەڵام مێسە ئەو باخە کەڵاکەی هەڵوەریوە لە سایەی مانە سێبەر نەبەر و بووم و میوە بولبولەکانی فڕین نەما قاسپە و ژنیوە تەمەنیشم بەسەر چوو واتی پەڕ بوو لە نیوە خەم بووە بە خەڵاتم لەو ڕۆژەوەی تۆم دیوە حاجی مزەفەر بەزاز مەردی وەک تۆم نەدیوە بۆ کاک هەرێم مۆلیدا ئەو بەندەم بۆ چنیوە بۆ کا حەمە هەولێری گەلێک بەم بەردی ژیوە لەگەڵ ئەحمەدی برایە ئەم شەو دەیکەین بەقریوە کوڕانی خاڵم مەسعود پێی ناوێرن دوولیوە لێرە هێز بجوڵێنن بایدن لەوێ تۆقیوە بایدن لەوێ تۆقیوە الشيء الأساوي بعظيمة هزار ما شاء الله زوار زوار نرمو عليمة بابي يقسم ناداتها لنا من في رازيمة بابي سند الظالم فيها داشدوها المزريمة تقريمو دنا لنم قرياني بكسيمة حسن يا ابو خداي الرحمن الرحيمة وكعب سبع من مئة ويعيب بيريمة لا دوري مجنوب علي بطاقته مهديمة كاك رشوة زايا سل صرخو عشيمة كريمة ومسعودية داينا سلسل مهيمة إدريس كردستاني فشتمته قايمة سن كبراي زايا لا نعدم لو تايمة شادي كاكا صوصي أو برام نبيت سيمة لخوشي بير بابيان صدام دي وقرازيمة شعري بير بابيانم صدام دي وقرازيمة الجان مزارع كلي لم نظامي والله من بالشايع لو قلت لهم مرو بوجد كتب مقوارا قوم الشتي
دیارە ئەو ماچی چاوەشی خۆم قیمەتی $100 دەم خوداوێ زانتم چونکە نەرمە مندارە گەربا بدەوە مندا من چاکم بۆ شوانکارە لە جەزکەت دەم مەگوارە شادی بابی زاوایە عەرزی دەکەم دووبارە زۆر زۆرێ بەخێدێنم ئاغام خاڵە وشیارە ئاغام خاڵە وشیارە هەرە بێوەفا هەی بێوەفا هەتاکەی بێوەفایی وێنی دڵ و ئاوی چاو هیچی نەیما چۆڕایی چەکت بۆ لەشان دەکەم وەک پێشمەرگەی فیدایی هێڵی سوورمان لەم بەینە بەناخشەی جوغرافیایی چونکە ڕەشوە زاوایە لێت دەکەم پیرۆزبایی بۆت بە ئاوات دەخوازم شادی خۆشی و تەبایی بۆ کارۆی فەرمان بەران بۆ کارۆی برام دەڵێم لێت دێکاری برایی شێڕقی لە سوڵتانە بۆ سوڵتان ئەحمەدا بۆ سوڵتان ئەحمەدا بیبینم پەپاشایی شەرقی لە مام دلێرە بیبینم بە ڕسوایی لە خزمەت مامغازیدام هەڵی ناگرم بۆ دوایی مامغازی چەند شەماڵی لە خزمەتام بێڕیایی لە خزمەتام بێڕیایی ئای بەینەش خودڵداران ئەوە سۆز و وەفایە لەبەرچیە نەعزانم بۆچی مەیلت گۆڕایە ئەخری بەساتاکەی ئەو فیز و ئەو هەوایە لە دووری بەشن و بەعاد ئەو دڵم هەلا هەلایە هیچم ناوێ لە دنیا بەس باڵای تۆم مەبوایە لەسەر ناگرم لە باڵات بمخوژن لەو ڕێگایە لەسەر تۆ ئاشان لێ بکەن هەرچیم دۆست و ئاشنایە بە نەعلەت بن بەدکاران چاویان پێمان هەڵنایە هەر کەس دوو دڵان لێک دەکا یاخۆ شوێراییدایە ئیشاڵڵە لە دنیایدی شەر مەزار و ڕیسوایە خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایە قەت دڵداری نەدەکرد بمزانی باوهایە ڕەشوانی مام مەسعودی شادی تازە زاوایە بۆ ماڵێ مام مەسعودی بە دوور بن لە بەڵایە هەر پایەدار بێ خالیس مخلیسی لەگەڵدایە شادی کاک مزەفەری کوردی ڕوکنی دنیایە ئیدریس کوردستانی چونکە برای زاوایە بەستامەتی ئاسۆسی چاوی لە چاوم نایە بۆ ئەمە هەولێری خاڵە ئەحمەد لە دوایە بۆ ئەمە و بۆ ئەحمەدی شاد بنەو زوو کەبرایە ئەمەی مام دیداری کوردی ڕوکنی دنیایە بۆ ئەمەی مام دیداریە بۆ من پشت و پەنایە کەو لە بەهەردوانی دلەیەوە لەکانی ئۆری گەل لە دنیای تۆ معلومە لەوانێ یارم دێ ئەمەبانێ لەولا لەولای دەڕوانێ حتا یەکێک پێی بڵێ کافر بووێن ددوانی ئۆری گەل لە دنیای بێ تۆ یەکێکی لەوانی دەڕوا خۆ دەلەنجێنێ وەک شەکی شاروێرانی هەزار خۆزگەم بەو کەسەی دەبتە شەریکی ژیانی کا خۆشە دوژنیێنێ شەوێ هەتا بەیە ئایەک لە چیڕەیە ژێنێ و یەکێک عازڵکانانێ وەی شرکە من دەکگواران کاردەنم دزیدانی بە شەوڕاوێ دەزانی چاوێ من بە وشیارە خۆی و ماڵ و خێزانی ئەو بەندەی تەقدیم دەکەم بە هێدی و نەرمتوانی شادی بابی زاوایە بەخۆ بە کوڕەکانی ئەویش برای زاوایە ئاکەدیس کوردستانی ئاکەدیس کوردستانی